لە نیگەرانەکانی خەڵک تێگەین کە وەختی وەزارەتی کارەبا بەدەست یەمەوە بوو کارەبا کەم بوو، بەڵام لە ئێستا زۆرتر بوو، خەڵک نیگەران بوون لە ئێمە. ئێمە تێگەین لە نیگەرانەکانی بۆ ئێستا باشتر لە کارەبا نەخێر ئێستا 15 ساعت. ئایا ئێستا لەم وەرزە ئێمە لە 20 ساعت تێپەڕی بوو بڕۆ سەیری جەدوەلەکان بکە؟ یاخواوانە بێ من نامێ بڵێم سەیری ئایندە بکە، بەڵام سەیری ئەڵەم سەیری ئێستا بکە لەگەڵ ڕابردووە. خەڵک گلەی لە ئێمە بوو، گرێکانیان تێگەین، گرێکانیان ئێمە تێگەین بۆ ئەڵێ بۆچی تۆ هەیت، تۆ تۆی بە توانای لێ هاتوو هەیت ئەم گرفتە هەیە؟ ئێمە قبوڵمانە ئەو گلەیە. بۆچی هەبوو؟ بۆچی هەوەزیرەکەتان بەکەڵک نەهات؟ نەخێر، لەبەرەوە یارمەتیدارمان نەبوو، پشتیوانمان نەبوو، یعنی ئەودا ئەوەی کە پێویستی بوو بۆمان جێبەجێ نەکرا، کە زانیمان ناکرێ هاتی نەدواوە. ئێمە زەرەری وەزارەتێکمان دا لە خۆمان لە پێناو خەڵکی کوردستانە. کێ ئەتوانێ جورئەتی وا بکا؟ خەڵک شەڕ لەسەر ئەم شتانەیەکا، خەڵک شەڕ لەسەر کەسێکە گەندەڵە و ئەزانێ هەر خراپیشە لەسەر مانەوەی شەڕەکە. ئێمە کە زانیمان ئەمە بێتە جێگەی نیگەرانی خەڵک، باش وازمان لێیە.